لە چوارچێوەی هەوڵەکان بۆ دەستپێکردنەوەی نووسینی دەستوری هەرێمی کوردستان، کۆنفرانسێک لە شاری هەولێر بەڕێوە چوو کە تیایدا کەسی یەکەمی حیزبەکان بە پانێڵێک بەشدار بوون. عومەری سەید عەلی، ڕێخەری گشتی بزوتنەوەی گۆڕان، سەرنجی بزوتنەوەکەی لابارەی یەکڕیزی و هەوڵەکانی نووسینەوەی دەستوور خستە ڕوو، وتی دەستوور دەبێت ڕەنگدانەوەی ئەم کۆمەڵگایە بێت. یەکڕیزی لەکوێ بێنم؟ دوو ئیدارە و دوو داراییمان هەیە، دوو ئاسایش و دوو هێزی چەکدارمان هەیە، دوو پەروەردە و دوو تەندروستیمان هەیە. یەکڕیزی لەکوێ بێنم؟ ئەخر یەکڕیزی لەکوێ بێنین؟ ئێمە دوو ئیدارەمان هەیە، دوو هێزی چەکدارمان هەیە، دوو ئاسایشمان هەیە، دوو پەروەردەمان هەیە، دوو تەندروستیمان هەیە، دوو داراییمان هەیە. ئیتر یەکڕیزی لەکوێ بێنین؟ یەکەم دەستوورە بێ ڕەنگانەوەی ئەم کۆمەڵگایە بێ. ڕەنگانەوەی ئەم کۆمەڵگایە ئەبێ هەموو چین و توێژە کۆمەڵایەتیەکان تیابەشدار بن لە ڕێگەی نوێنەرەکانیانەوە، هەموو لایەنە سیاسیەکان، ڕێکخرا و سەندیکا و ئەوانە و ڕۆژنامە نووس و دادوەر و هەموو ئەوانە بۆ داڕشتنی دەستوورێکی ڕێکوپێک کە ڕەنگدانەوەی ئەم واقیعی هەرێمی کوردستان بێ، لە ڕووی نیشتیمانی، لە ڕووی نەتەوەیی، لە ڕووی کۆمەڵایەتی، لە ڕووی سیاسی، لە ڕووی دیپلۆما، لە هەموو مەسەلەکان کە وتی دەسوور ئەبێ هەموو بوارەکانی ژیان بگرێتەوە. هەروەها کارگێڕی ئەنجومەنی جێبەجێکردنی یەکگرتووی ئیسلامی باسی لە هۆکارەکانی نەبوونی یەکڕیزی کرد و ناعەدالەتی و کارکردن بە کۆنەقین و خۆپێزۆربوونی بە بەشێک لەو هۆکارانە زانی. نەبوونی یەکڕیزی، نەبوونی سازانی نیشتیمانی، کە ئەو نەبوونەش عەناسری هەیە، یعنی بوو نەبووە، ناعەدالەتی، ناتەشارک بە سیاسەتکردن بە عوقدە، بە کۆنەقین، بە تەشەنوج، بە تەوەتۆر، زهنیەتی پراوێزخستن، دوورخستنی یەکتر دەبێت هەر من هەبم. ئەم خەلکە ڕاستی متمانەی نەمایە، بێزارە، بێتاقەتە، ناڕازیە، هەست یعنی زۆربەی، و من دەلیل ئەوەیە لە ئەنتیخابات زۆربەی هەرە زۆری خەک هەر بایکۆتی کرد، تااقەتی نەبوو. لای خۆشیەوە باڤێل تاڵەبانی، هاوسەرۆکی یەکێتی نیشتیمانی دەڵێت لە هەرێمی کوردستان ئەگەر لایەنە سیاسیەکان یەکڕیز نەبن و دەستوورمان بۆ هەموو میلەت نەبێت، ئەوا لە ئێستادا کار لەسەر دەستوور نەکرێت باشترە. پێشیوایە دەبێت سەر لە نوێ دەست بە نووسینەوەی دەستوور بکرێتەوە. ئێمە یەکڕیز نەبین، نەتوانین دەستوورێک دانین کە دوور بێت لە حزبایەتی، نەتوانین دەستوورێک دانین بۆ حزبەکان نەبێت، بۆ خەڵکی کوردستان بێ، بۆ میلەتەکەمان بێت، جارێ نەیکەین باشترە. ئەم دەستورە بێت دیفاع لە مافی میلەتەکەمان بکات. ئێمە ڕێک نەکەوین، یەکڕیز نەبین، زەرێکی زۆر گەوراکەین. نە هەر ناتوانین ئێمە دەستورێکی باشمان هەبێت، بەڵام بەڵکو غەدرێک لەم میلەتە ئەکەین. سەیری وڵاتانی تر بکەن کە زۆر لە ئێمە خەڵکیان کەمتر هەبووە، کە نەوتیان نییە، کە غازیان نییە، کە هێزیان نییە. توانیویانە بڕۆنە پێشەوە و حق و حقوقی خۆیان وەرگرن، کە ئێمە تا ئێستا وەکو کورد نەمانتوانیوە کێشە بچووکەکانی لە بین خۆمان و لە ناو حزبەکانە لادەین و ئیش بکەین بۆ هەدفێکی زۆر گەورەتر. ئەو هەدفەش بەڕاستی ئەبێ کوردستان بێت. فازڵ میرانی، سکرتێری پارتی دیموکراتی کوردستانیش پشتگیری ئەو بۆ سنوی کرد کە دەستوور بۆ یەک کەس و یەک حزب نانووسرێتەوە، بەڵکو دەستوور بۆ کۆمەڵگە دەنووسرێتەوە و دەبێت ڕەچاوی بۆ چوون و مافی هەموو هاوڵاتیانی تیادا بکرێت. ئێمە دەستوورێک بۆ وڵاتێک و ملەتێک دادەنین. ئایا ئێمە دەستوورێکی کاتیمان دەوێ، دەستوورێکی جامدمان دەوێ، یان دەستوورێکی مەرنمان دەوێ؟ ئەمە یەکێک. ئی دووەم، ئێمە دەستوور بۆ حزبێک دانانین، ئێمە دەستوور بۆ کەسێک دانانین، ئێمە دەستوور بۆ ملەتێک دادەنین. بەڵام پێکهاتەی ئەو ملەتە ماف و ئەرکەکانیان لە ناو دەستووردا هەبێ و دەستوریش نەکەنەوە مەیدانێک بۆ مزایەداتی سیاسی بۆی ملەتی ئێمە، ئەوەی هەیەتی لەوە زیاتر بە کۆڵی دانەینەوە. کورد ماوەی زیاتر لە 30 ساڵە خۆی هەرێمی کوردستان بەڕێوە دەبات، هەرچەندە 15 ساڵیشە کە دەستوری عێراق مافی بوونی دەستوری تایبەت بەخۆی پێداوە، بەڵام ناکۆکیە ناوخۆییەکان و ململانەی حیزبە باڵادەستەکان ڕێگر بووە لە نووسینەوەی دەستوور و ئەو هەوڵانەشی کە دراون زوو شکستیان هێناوە. ئیدریس محەممەد.
کانالی آسمانی پیام هولر